تایبەت لەسەرم بابەتە ئێمە میوانداری نەواف کلچ مانکردووە کە سەرۆکی کۆمەڵەی پیشەسازان و خاوەنکارانی نێودەوڵەتی نێوان عێراق و هەرێمی کوردستانە لەگەڵ تورکیا تا بزانین ئایا ئەم مامەڵە بازرگانیانە تا چەند کاریگەری هەبووە لەسەر ئابووری عێراق بە گشتی و بە تایبەتیش لەسەر لەگەڵ هەرێمی کوردستان بەڕێز نەواف بەخێرهاتی زۆر سپاس بەخێر بن پەیوەندی بازرگانی نێوان هەرێمی کوردستان و عێراق و یعنی بە گشتی و بە تایبەتیش باسی بکەین ئێستا لەگەڵ تورکیا چۆنە پێتان وایە ئاستێکی باشە یاخود نا گەلێک سپاس هەژە خانم بۆ میوانداریەوە بڕاستی ئیوە ناو جیرانی ما و دەردۆری دەولەتی ما هەرەما کوردستانی و عێراق یا یەکەیە جارەتا ما تورکی ساڵا چووی 10 ملیار دۆلار بوو وزانن 2013 پشتی ئەڵمانیا ئیخراجاتا ما یا مەزن یا دووە هەرەما کوردستانی و عێراق بوو پشتی وێ ناو عێراقی نەخۆشین چی بوون داعش وزانن سورەجە داعش هات 10.8 8.5 7.6 ملیار کەم بوو اما گۆراوێنا نەخۆشیات وزان پاندەمی دویانی دوێ سورەجێ دیسە ئیخراجاتا ما نەکرد هەر ساڵ 9 ملیار دۆلار چێت بوو ساڵا چوویژی 10 ملیار دۆلار دەرباس بوو ئینشاڵا هەدەفا ما ئیساڵ 11-12 ملیار دۆلارە نەقەبەما و هەرەما کوردستانی و عێراقی ناو وەگوم گوتی ناو جیرانی ما هەموو کاتە ئێ مهم ژمارە هەرەما کوردستانی و عێراقە ڕاستە باشە لە وەزارەتی بازرگانی تورکیا بڵاوی کردوتەوە کاڵێ ئامارەکان نیشانیایەت عێراق لە ڕیزبەندی یەکەمی هاوردەکاری کاڵایە لە تورکیا ئەمە ئایا هۆکارەکەی چییە ڕاستی ئیرۆ سەنایە هەرەما کوردستانی کێمە نو دەست پێتکێ سەنایی جەمەوە کێمە یعنی تشتێک بۆ تێبیراوە هەموو تشت ئەم تشێنە هەرەما کوردستانی و عێراقی یعنی یا گران گدا مازەمەسی ئەم بێژن وەکە باقلیاتی وە یا دەدووە مازەمەی ئینشاعاتی یا سیە مازەمەی ساڵقی ئیسحاتی یعنی هەموو تشتی تەرافی ما شترکی تێ هەرەما کوردستانی باشە بەڕێز نەواف بڕیار بوو کە ئەو قەبارەیە زیاتر بکرێ بۆ 20 ملیار دۆلار باشە ئەم ئامانجە نزیک بۆ تۆ یاخود دەتوانن بگەن بەو ئامانجە کە قەبارەی بازرگانی نێوان عێراق و تورکیا بگاتەوە و ڕێژە زۆرە زانێت 2020 ڕئیس جمهوری ما ڕەجەب تایب ئەردۆغان کرین و فرۆتنە نەقەبا تورکی و هەرەما کوردستانی عێراقی 20 ملیار دۆلار هەدەف دانی بوون ئەو مەدەرباس کرد ئینشاڵا بزنان خودی جنهاو پێدەوێ بهتر بلند بێ یعنی 2023-2024 ئەو ڕەقەمەی وەگوتن 20 ملیار دۆلار ئیخراجاتا گۆشت تورکی وەری هەرەما کوردستانی عێراق ئینشاڵا ئەوێ چێ بێ چونکی ئەم بینێ خودنێدا هەم هەرەما کوردستان بهتر نو ئاوا دەبێ و هەم تمامی باژاری عێراقی نو ئاوا دەبێ بەری پازدە ڕۆژە نەجەفێ بوو هەیەت ئۆڵەرەق مە 25 کۆمپانی شترکیم بربوونە ڕۆک نەجەف یەک کەربەلا و سێرۆ بەغدا یعنی ئیرۆ باژاری هەرەما کوردستانی دهۆک هەولێر سلێمانی گۆرا باژاری عێراقی زێدە پێش کەتنە یعنی ئەم بێژن ئیرۆ 10 ساڵ فەرق کەتیە نەقەباوادە ئینشاڵا سورەجە پێشتە ئەو ڕەقەما 20 ملیار دۆلار جی ئەس بەهوەرم وێ چێ بێ چونکی ئیرۆ ئەم جیرانی هەبن کولتورە مەیەکە زمانی مەیەکە دینی مەیەکە جۆرافیا مەیەکە ئیرۆ بڕاستی ئەم چینێ مهمترن ئەم هندستانی مهمترن هەرەما کوردستانی و عێراقی یعنی ئیرانی ئەم مهمترن چونکی ئەم بهتر علاقەی ما پاورهەنە بهتر چوون و هاتنە ئەمە هەیە و ئیرۆ مەرقێمە جی تمامی عێراقی و هەرەما کوردستانی بهتر تێنە ناسکردن و بهتر تەرجیح دەبێ ئیرۆ گەلەک مەسەلە ئەم دێنێ خودنێ چنە سووکێ مۆلا مەیزێنە هەموو مەرقێمە ترکینە تەبێ ئەم تخوازن گۆ بهتر پێش بکە بهتر تجارەتە مەزیدەجی بێ و پێشدا هەدەفێک ژێ ئەمە ئەژە خانم ئەم تخوازن گۆ شەریکێمەی ترکی و ئێ هەرەما کوردستانی و ئێ عێراقی
هم الهرم كردستاني هم العراقي هم تركي تفدا شركاتية بكن تفدا ياترمي بكن تفدا بنا شريك فابريقات شكن باشا برز نواف استا دروازي كينو كراواتو لنوان هرمي كردستان و تركيا اما تاچن گرنگا بتاچن كاري گريه بي لسر فراوان بوني معمل بازرگانيه كان يعني براسي ايرو درگه چه قاضي دبن باشا ايرو دنی خوب بدن نقبا هرما کردستان و عراق و ایران نزدیک ده درجه هایا. بله. ایرو مدمیزن نقبا ترکی و سوری ده درجه هانا. ایرو درجه چه قاضی بهتر و خوش بیستن چونو هاتن و خوش بی. ایرو براسی هنک مشکل هانا سر ابراهیم خلیل ازواجی بیجم. ایرو وقتی گو تجاری متن فابریکاتوری متن ابراهیم خلیل سکنن. او ایرو زمانه تجار زمانه بیزنسمن اب قیمتا ایرو یکی تجار وری فابریکاتور وری 3-4 ساعت درگه ده بسکنی نخوشه وکیدی جغینی ویج ایرو چای کردستان خوشن اجتماعی عراق وش ترکی جی تن سیاحته بو تن کردستان جی خوش ایرو یکی توریست وری 4-5 ساعت درگه ده بسکنی نای ورنک نمونه که پیچک دیدم، جبرگو مطارم مرسینینا، آدنا نقبام آدنا 6 کیلومتره، جویه که توریست کمتر، اما انشالله مطارم مرسینی 22 نه هیواده دوباره ترکیه دم مطاری دوایا، یعنی او نمونه میگوید ایرو درجه دل لازم درجه فکری بی، یعنی یک ساعت یا نیم ساعت لازم هم بیزنسمن درباس بی هم توریست درباس بی. راسته بین وسر با زرگانیه که ترکیه تنها کالا هاورده کد یا خود هنارده کد یا خود کالاش هاورده کد ونمونه لحرمی کردستان لعراق و کالا هاورده کد با ترکیه یعن تنها خوی هر هنارده کد طبی ایرو عراق و هرما کردستان زنگینه پترول نه، ام پترول جوات استن، پترولیم تکرار جوا، و کی دیجی یعنی تشتی گوته عقلی وا، ام فروش نه هرما کردستانی و عراقی، ایرو ترکی دولت که مهمه، ایرو هم استراتژیک نقطه، ایرو دولت سر دنیای سر روی دنیای ام مالتش نه حمگه، شترکی، بیزنسمن ما، تجاری ما ترکی، دولت سر دنیای روی دنیای ام پشین مالتش نه حمگه، طبیعی حمگه جیانی ما مهمترن. طبی دنف جیران دا هرما کردستان عراق جمره هی مهمتره. راست. انشالله تجارت ما بهتر و پیش که بی. طبی تجارت گو پیش که بی هیچ خانم دوستانی پیش که بی. براسی گلک جارا تجارت ریاض سیاست اجتماعی. یعنی تجارت مهمه. راست. بدال نیا عبوری خوی ساد سیاست و همو علوگر که نکه تو اثر عبوری که باشه برز نواف لیره ترکی بشه کی زور بر چاو ده کود به هاکی اما چه کاریگری که بول اثر استی بازرگانی هیرو براستی لگورا دلار لگورا دینار فریما قیمتی بهت که اما ایرو دنیای سعی قریزه که اقتصادیه دنیای سعی نگول جمع ترکی تنها، انشالله دو وقت که نزدیک دا یرو دولتا ترکی دولتا که مزنا دولتا که دیروکیا نزدیک دا از بهارم انشالله ودیسه و خو عدنی قریز و درباس بی، اما یرو قریز نل جمع تمام دنیای قریزه، اما انشالله نزدیک دا ترکی قوتا اقتصادی یا قوتا نزدیک ده انشالله افجیوی در باس بی بزن خودت. نواف کلچ خوش حال بین سپاس با زنیاری کانت سپاس با کمیوانی بولتنی حالا بری کام بی. سرچاوا گلک سپاس. سپاس باید.